ئێمە لە پۆلەکانی تر باسی سیستەمی هاوکێشەمان کردووە، وتومانە سیستەمی هاوکێشە ئەو سیستەمەیە یان چەند هاوکێشەیەکە کە دوو نەزانراومان هەیە یان سێ نەزانراو یان دوو نەزانراو زیاترمان هەیە، لە یەک نەزانراو زیاترمان هەیە و چەند هاوکێشەیەکی زیاتریشمان هەیە. لە هەمان کاتیشە باسی ئەومان کردووە کە چۆن ئەگەر هاوکێشەیەکی ڕاستەهێڵیت هەبوو کە توانی ئەکسەکەی یەک بوو بتوانین وێنەی بکەین، بەڵام چۆن ئەگەر سیستەمێکمان هەبوو، سیستەمێکی هاوکێشەمان هەبوو وێنە یەکەین، وێنەکردنەکەی لەسەر هەمان ڕووتەختی فۆتانی هەبێت، بەڵام بەجیا وێنەیان نەکەین هەردووکیان لەسەر هەمان ڕووتەختی فۆتانی. لە هەر شوێنێکە کە دوو هاوکێشەکە یەکتریان بڕی بوو، ئەوە شیکاری سیستەمەکەیە. شیکاری سیستەمەکەش چۆنە کە یەکتری ئەبرن لە هاوکێشەکەیە، کەواتە ئەکسوایەکمان هەیە، ئەکسوایەکمان دەست دەکەوێت کە بیخینە هاوکێشەی یەکەمەوە، بیشی خینە هاوکێشەی دووەمەوە، ڕاست دەبێت شیکارەکەمان هەردوو لە یان لای ڕاست یەکسانە بێ بەلای چەپ بۆ هاوکێشەی یەکەم. ئەگەر وسمان هاوکێشەی یەکەم چی؟ هاوکێشەی یەکەم 5 ئێکس ناقسە وای یەکسانە بە شەش، ئەو وایە بەرە لای دەستە ڕاست، ئەو شەشە بێنە لای دەستە چەپ، کەواتە ئەتوانین بڵێیت ئەمە چەند ئەکات؟ ئەم 5 ئێکسە بەراو سەر کەواتە ناقسە وای ئەکاتە 6 ناقسە 5 ئێکس، وای یەکسانە بە چەند؟ بە 5 ئێکس ناقسە 6، هەمووی زەڵبی ناقسەکەین. ئێستا ئەمە لەسەر شێوەی لاری یەکتربڕین دامان ناوە. ئەگە بیرتان بێت ئەمە خاڵی لاریەکە بوو، ئەمە سفر و سفر و بی بوو، ئەمەش لاریەکەی بوو، دلتا وای لەسەر دلتا ئێکس. ئەمە ئێمەکە بوو، ئێمەکە چەند بوو؟ گۆران لە وایە لەسەر گۆران لە ئێکسە. لە ناقسە شەشە یەک دوو سێ چوار پێنج شەش، ئەلێ لە سفر و ناقسە شەش خاڵێکمان هەیە، ئەمەش یەک دوو سێ چوار پێنج شەش، پێنج دانە ئەچینە سەرەوە، یەک دوو سێ چوار پێنج، یەک دانە ژێن بەلای دەستە ڕاستە، وە خاڵی دووەمە بەیەکیان ئەگەیەنین. بۆ هاوکێشەی دووەم لێرە هەمانە ئەڵێن چی؟ ئەڵێن دوو ئێکس زائیدەن وای یەکسانە بە هەشت، کەواتە وای یەکسانە بە ناقسەن دوو ئێکس زائیدەن هەشت. ناقسەن دوو ئێکس زائیدەن هەشت لە چەندە؟ لە سفر و هەشتە. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت، ئەلێرەیە خاڵێکمان هەیە، دوو دانەی نەخوارێ، ئەمە یەک دوو، یەک دانە ژێن بەلای دەستە ڕاستە. باڕێکی ئێرە بێت، یینە کوێوە، یینە نزیک ئێرەوە ئالێرە بێت. کام دوانە بەیەگەێنی چیمان دەست دەکەوێت؟ تۆزە ئاواهی ڕاستەهێڵێکی وامان دەست دەکەوێت. بەڵام مهمەکەی لە چیایە ئەگەر سێریکەیت؟ ئەم خاڵی یەکتربڕینی کە هەمانە، ئەم خاڵە ئەگەر سێریکەیت زۆر ڕێک نییە، بەڵام ئەو خاڵە چەند؟ ئەم خاڵە دووە لێرەیە، ئەمە دووە، ئەمی تر یەک دوو سێ چوارە. ئاواهی یەک دوو سێ چوار، لە دوو چوارە یەکتریە بن، کە ئەمە ئەگەێنێ شیکاری ئەم سیستەمی لاسەنگەی کە هەمانە لە دوو چوارەیە. ئەشتوانیت تاقیب بکەیت، توانی بزانی ئایا ڕاستە یان نا. بیخەیتەوە ناوی لە جێی ئێکسەکان دوو دابنێ، کاتە 5 زەربی دوو ناقسەن وایمان چەنە چوارە، ئایا یەکسانە بە شەش؟ سەیریەکەیت ئەمە دە ئەکات، ناقسەن چوار ئەکاتە شەش، ئەمە ئەکاتی ئایا یەکسانە بە شەش؟ شەش یەکسانە بە شەش، ڕاستە. بیخەرەوە دووەم دانە ئەکاتە چوار زائیدن وای، ئەم لێرە دوو زەربی دوو ئەکاتە چوار، زائیدن وایشمان چوارە، هەشت یەکسانە بە هەشت. کە سەیریەکەیت شیکاری سیستەمەکەی کە دەستمان کەوتووە، ئەم خاڵی کە دەستمان کەوتووە، خاڵێکی دروستە، خاڵێکی ڕاستە. دوو هاوکێشەکەی کە هەشمانە هەردووکی لە هەمان ڕووتەختی پۆتانە ئەکێشین، کە چیمان ئەیاتێ؟ کە شیکارێکمان ئەیاتێ لە هەمان ڕووتەختی پۆتانە.